نزیکەی 200 ئاژەڵیان بەهۆی ئاگرکەوتنەوە یەک سوتاو بە زەحمەت فریای ڕزگارکردنی ئەوانی دیکە کەوتون. لە مەیدانی ئاژەڵانی سلێمانی لە ناوچەی قەرەتۆخان، سێ خانی ئاژەڵان بە هۆکاری ئاگرکەوتنەوەیەک کاژمێر 11:30 خولەکی شەو کرد دەگرێت و بەوتەی خاوەنەکەی 200 ئاژەڵ دەسووتێت و زیانی زیاتر لە 40,000 دۆلاریان لێ دەکەوێتەوە. والله ما تبي سعد يا اما تبي سعد حش لي الرشين يعني زون يعني زو بيستا قبل شيء قاعد تلفوني ابغى منكم تيان خانات اجري يبدو كاتي كهاتي نتش تكرر تدرس شو بوش تكا اجري يكبو خود لو شيء بيان صدق كسي لي بيت خلكي ابغى خرطوا غنا مالين ابغى بيت يا ما تيجي سوري انا يعني بحقت لك وجانا ولا درجة اشكان ولا حيوان درك ولا حيوان زمار يا ما تيجي سوري انا يعني دور يعني زون يشوفوا كيما كهاتي نتش اجري قاعد تبي بخواله وش بيستا قبل بيستا قبل شيء مالين ابغى بهذا سياري خاد بس لك كاري هري خانبو وكركه زور زور بو اغرك غرك ما لا يا تصوير كرا ولا زور لا شوين خلق خلق ديوتي بتصوير جايه مثل الخانه غير موجوده وخانه ما ناوي كما وتي شي نستاو تقريبا بيان صوتي سلمان هي حيوان دو صو شتك مان لتر في ادبو بودام 58 50 خد سلم ريولي خاوني خانه كدلت رنجي 40 سال مان دوبونيان بشويك بباچو ناني 5 خزان لسر بخيو كدني ام اجلانه بو داوا دكن لیژنێک پێک بهێنرێت و قەرەبوو بکرێنەوە. وڵای داواکاریم لە حکوومەتە من چل دانە ساڵە خەریکی و کاسپیم. منم کاسپی یەکەم، ئەم خەریکی ئەم حیوان ناریم کە بە ماوەی شەوەکە کە منەوەتییاچیت من چی بکەم؟ شوێنی چل ساڵم بڕۆم زەری پێنجزانە دەفتەرم لێکەوتوە. بێ لەمەم زەر و زیانەی کێشکەبێ بۆی دوای بە گاڵتەیەکرێتەوەم شەم خانە. خۆ دێبێ کاسبی نەکەیت و بۆ خۆ بچی خەریکی چی بی نازانم چی کاسبیەکین ئەم مەینەتی یەکەین و ئەم بەهینەکەین و دابەر هەموو شەوەیەک منکەن کە هاتووم لە بانی زووە لە سەعات پێنجیم بانی و ئێمە دەرەوە تا هەشتی شەون من لەم خانە خەریکی بە کاسبیم نانی پێنج دانە ماڵی لەسەر سێ برا مەسەمە خەریکی من بێ لە برا و برازە ئەوم خەڵکە شایەتە هەموو خەڵکی مایانکە کاسبی کارەکانی مایانەکەم شێت کازانێک چەند نەفەر خەریکیم خان. ئێرە زیاتر لە 500 خان لە خۆ دەگرێت ناوچەی مەیدانی ئاژەڵفرۆشانی سلێمانیە بەهۆی نزیکیان لە یەکەوە بۆ ڕوودانی ئاگرکەوتنەوەی لەم جۆرە مەترسی لەسەر هەموویان دروست دەبێت. هەرچەندە کارەبا لە نێو خانەکاندا نییە بەڵام ئاگرکردنەوەیەک و فەرامۆشکردنی مەترسیەکی گەورە لەسەر ئاژەڵەکان دروست دەکات. هاو شوي اوي لم خانانا رويدا راميار عثمان كانالي بيام سليماني.